رب العالمین لە قورئانی پیرۆزدا لە سوڕەی المؤمنون دا لە ئایەتی 95 دا فەرمێ أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون ئایا ئێوە ئەزانن بێ هۆکار و بێ مەبەست و بێ هودا و بێ حیکمەت و بێ ئامانج لەم دنیاە دروست بوونە ئێوە وا ئەزانن بەبێ هۆکار بەبێ سەبەب بێ سوود و بێ کەڵک لەم دنیاە دروست بوونە بە کەیفی خۆتان ئەچن و ئەهێن و گوناه ئەکەن و تاوان ئەکەن و سەرپێچی خوا ئەکەن حیسێب بۆ ئەڵڵا ناکەن وا ئەزانن ناگەڕێندرێنەوە بۆ لای اللە وە خوێندراوەتەوەش وانکم الینا لا ترجعون وا ئەزانن ناگەڕێنەوە بۆ لای اللە وا ئەزانن سات و کاتێکتان بەسەردا نایە کە رب العالمین لێپێچینەوەتان لەگەڵ ئەکا ئەم جۆرە پرسیارکردنە کە پەروەردگار پرسیارەکە ئێوە وا ئەزانن بێ سوود و بێ کەڵک و بێ ئامانج دروست بوونە پرسیارکردنێکی سەرزەنشتکارانەیە کە ئەو کەسانەی بیر ناکەنەوە ئەو کەسانەی فکر ناکەنەوە بۆ دروست بوونە، بۆ هاتوونەتە ئەم دونیایە، بۆچی خوڵقێندراون، بۆچی دروست بوونە، کەسانێکن ژیانێکی پڕوپوچیان هەیە، کەسانێکن ژیانێکی پوچیان هەیە، بۆ؟ چونکە عەقیدە و ئیمانێکی تۆکمەوتۆڵ و دامەزراویان نییە کەوا زیندوو بوونەوە هەبێ، جا ئەگەر زیندوو بوونەوە نەبێ بەخوا برا دونیا هیچ مانایەکی نییە، ژیانێکی پڕ لە ماندوو بوون و پڕ لە دەردەسەری و خەم و خەفەت، ئەگەر قیامەتێک نەبێ نەحەسێیەوە تێیدا ئارام نەبی، دە کەواتە ئەم دونیایە و ژیانە بێ هۆکار و بێ سەبەبە و ئەو هەموو زوڵم و ستەمە و ناعەدالەتی و نادادپەروەریەی لەسەر زەویە هەیە ئەگەر زاتێک و ئەڵڵایەک نەبێ کە ڕەب العالمینە لە قیامەتا حەق و مافی هەموو تاکەکان بدا دە کەواتە بەڕاستی ئەم ژیانە ئەم دونیایە تەنها شوێنی زوڵم و ستەم و چەوساندنەوە و دەردەسەری و خەم و خەفەتە.